لە جێژن داخەڵک هەندێک بۆنە و ڕێوەڕسم و نەریتی هەنا ئەگەرچی ئەم ساڵ دەبێت ڕێوەڕسمی نەورۆز بە شێوەیەکی باش کۆنتترۆل بکەین، کۆڕوو کۆبوونەوەکان کەم بکەینەوە، شوێنە گشتیەکان، شوێنە ئاینیەکان کە خەڵک باوەڕی پیان هەنە و بۆ لە ڕاستیدا دەبێت ئەوانە کۆنتترۆل بکەین. ئێمە دەتوانین زیارەتی ئیمامەکانیش لە ڕێگای دوورەوەش دەتوانین بکەین، ئەگەر پاکی هەبێت لە دەروونماندا بە دڵنیایەوە ئەو ئیمامەش قبول دەکات و ڕەنگە ئەو ڕەنگە پاداشتەکەشی هەمان پاداش بێت، چونکە دۆخەکە دۆخەکە هەستیارە. کەواتە دەبێت لە نەورۆزدا ئێمە لەبەر چاو بگرین کە نەورۆز وارێنەکەین ببێتە دەرفەتێک بۆ بڵاوبوونەوەی زیاتری ڤایرۆسی کۆرۆنا. نەورۆز دەبێت وا دابنین وەک سەرکەوتن بەسەر ئەو ڤایرۆسەدا سەیری بکەین. ئەو سەرکەوتنەش بەو شێوەیە کە ئێمە بە شێوە بێک ئەگە دەمانەوێت دیارییەک بدەین لە جەژنی نەورۆزدا، ئەگە دەمانەوێت هاتوچۆک یەکتر بکەین لە جەژنی نەورۆزدا وا بکەین کە نەچین سەردانی یەکتر بکەین، لە یەکتر کۆ نەبینەوە بە تەلەفۆن و بە تۆڕە کۆمەڵاتەکان دەتوانین پیرۆزبای بە یەکتر بڵێین.